روشه كان پیاوێك دێ بۆ لای کەسێکی ئەوانەی کەوا خەو ئەپەرژێننەوە. ئەڵێم شەو خەوێکی زۆر سەیرم بینی، خەوێکی زۆر عەجیب بوو، زۆر سەیر بوو. خەوەکە چی بوو؟ ئەڵێ لە خەوما لە ناو باغێکی زۆر زۆر سەوز و جوان بووم، ئەنواع و ئەشکاڵ میوەجات، و زۆر مەشغوڵ بوومە ئەم میوەجات و ئەم شتە جوانانەوە. بەڵام لە ناکایەکە و نەمزانی لە بین دارەکانەوە شێرێکی زۆر بەهێز پەلامار میدا. من ڕامەکرد و ئەویش بەدوامە، من ڕامەکرد و ئەویش بەدوامە. لە دوورەوە بینیم سەیرەکەم بیرێک کەوا کەڵەکەیەکی بە دەورا کرابوو، بینیم جەنجەڕێکی بەسەرەوەیە و خێرا لە دەستی شێرەکە خۆم خستە ناو بیرەکە و خۆم بەقەی حەبلی بیرەکە هەڵواسی. ئاوە خۆم ڕاگرت بوو، ئاوە خۆم ڕاگرت بوو، وەستا بووم سەیری خواری و بیرەکاکەم، سەیرەکەم ئەژدیهایەکی گەوری تێ ئاوە دەمی بۆم کردووە، ئاوە دەمی بۆم کردووەتەوە. تاکە شتێک کەوا پێوە مەعەللەق بووم ئەو پەتەیە کە خۆم پێگرتەوە، شێرەکە لەبان و هاوارم بووە کات و ئەژدیهاکەش لە خوارەوە دەمی بۆم کردووەتەوە. ئیتر بەس تاکە هیوای ژیانم بەس ئەم حەبلەیە. لەو کاتا بینیم دوو مشکی، یەکێک ڕەش و یەکێک سپی، هاتن دەستیان کردە خواردنی حەبلەکەم. سەرەکەم قەپی لێ ئەگرن، خەریکی ئای بڕن، چی بکەم؟ بۆ کوێ بڕۆم؟ خەریکی چیم؟ هیواکەم خەریکە ئەبڕن. لە حەیوەتی گیانی خۆمە هاوارمە کرد، قاچمەوە شان، قاچم دای لە دیواری بیرەکە، خۆڵ کەوتە خوارە. سەیرەکەم پورەی هەنگی تایە، ئەوە مەکرد سەیرەکەم هەنگوێنە. لە خۆشی هەنگوێن خواردنە لە بیرم چوو، مشک و ئەژدیها و ئەمانەم گشتی لە بیر چوو، خەریکی خواردنی بووم تا بە خەبەر هاتم. تم باشەوە چی بوو ئەو مشک و شتانە؟ هاتوم بۆ لای تۆ، ئەم خەوە مەعنای چییە؟ وتی ئەو غابە و ئەو دارستانەی کە تۆی تیای، ئەوە ژیانی دنیاتە. ئەو حەبلەیش کەوا خۆت پێ هەڵواستیوە، ئەوە تەمەنتە. ئەو ئەژدیهایەیش کەوا لە خوارەوە چاوەڕێتی کرد، ئەوە قەبرەکەتە. ئەو مشکە ڕەش و سپێش شەو ڕۆژە، شەو ڕۆژە لەسەرت ئەڕوا خەریکە پەتەکەتە بڕن لێیە خۆن. ئەو هەنگوێنەیش بریتیە لەو مەشغەڵەت و سەرابستانی کەوا پێوەی مەشغوڵی تۆ. ئیسە هەر بەڕاستی ئیسە بەقەی حەبلەکەوە هەڵواسراوی مەشغوڵ بوویتە تا هەنگوێن خواردنەوە. زوو بە خەبەر بێها، چونکە پەتەکەت ببڕێکەویتە ناو دەمی ئەژدیهاکەوە. هەر ئەمڕۆ لە خەو هەڵسەها، هێشتا تۆ لە ناو خەوەکەتای ئەوەی ساتوی بەلا من بۆت مەعناکەم لەبەرەوە لەو خەوە هەڵسە بۆ ئەوەی لە ناو مەشغوڵ بوونت بە خواردنی هەنگوێنەکەتەوە واتنێ نەکا ڕۆژێ پەتەکە ببڕێ و کاتی خەبرت هات لە ناو دەمی ئەژدیهاکە خەبەرتە بێتۆ. دوای تر هیچ مەجالێکت نامێنێ. هەر بەڕاستی ئەمە ڕێک حەقیقەتی مەعنای دنیایە، ئەمە جووڵە حەقیقەکەیەتی کەوا لەم دنیایە تۆ هاتوویتە ناو ئەم ژیانە پڕە لە جەنجاڵی. حەقیقەتەکان سەدان هەزار شتی لە پشتۆیە. چەند کەس لە ڕووت پێ ئەکەنێ لە پشتەوە دوعات لێەکە لە ناو بچی؟ چەند کەس هەیە لە ژیانە خۆی کاتە قوربانت و لە دەور تەگەڕێەوە یەکێکە لە هۆکارەکانی ئازارت لە ژیانە؟ جاری وا هەیە لە ژیانە کەسێک ئازارت ئەدا لە ژیان تا زیانت بۆی نەبووە؟ جاری وا هەیە لە ژیانە کەسێک زۆر ڕقی لێتە لە ژیان تا قەت نەتیناسیەوە و نەتناسیەوە، قەت یەکتان نەبینیەوە، زۆر ڕقی لێت. هەر ڕۆژە لە ژیان لە شوێنێکات بینێ، یا ڤیدۆیەک دەبینێ، یا ڕەسمێک دەبینێ، ڕقی لێتە بەبێ ئەوەی هیچ هەڵەیەکت لەگەڵی کردبێ. حەزەکەم تێ بگەین لە مەعنای سەرابستانەکان تا بزانین ئەم دنیا خاڵی نییە لەم شتانە. تۆ کەسانێک هەیە لە ژیان تا بیرت لێیان نەکردو، تۆ لە عەقڵ تا لە مێشکتا گوزەریان نەکردووە، بەڵام شەو و ڕۆژ کاتێک دێت سەیری فەیسبووکەکەتەکا و سەیری ڕەسمەکەتەکا، هیوا ئەخوازێ خوا لە ناوتدا، زۆر ڕقی لێتە، جمێنت لەوانێ تفکاتە مۆبایلەکەی خۆی، تفکاتە شاشەی مۆبایلەکەی کە ڕەسمی تۆی لەسرە، بەڵام تۆ لە ژیان تا ڕۆژێ لە ڕۆژان یەک دەقە گوزەرت نەکردووە بە مێشکە، گوزەری نەکردووە بە مێشکتا. جاری وایە نەکەر ئەوە، جاری وایە کەسێک چاکەت لەگەڵ کردووە ئەبێتە دوژمنت، چاکەت بۆ کردووە، زۆر چاکە، ڕۆژێ لە ڕۆژان ئەوەندە ئازارت ئەدا، ئەوەندە عەزیەتت ئەدا، قەپەکەیتە ئەژنۆتە. هەڵێ من بۆ کاتێکی زۆرم لە ژیانم تەرخان کرد بۆ کەسێک خۆم کردە قوربانی لە کاتێکە ئەمە هۆکاری ئەوە بوو.